ئامانجی سەرەکی ئەم فیستیڤاڵە ئەوەیە کە خاوەن کار، خاوەن بەرهەم، خاوەن بە تایبەتی جوتیار ڕاستەوخۆ بەرهەمەکەی خۆی بناسێنێ بە کڕیارەکانی و بەشی زۆری یعنی هەوڵمان داوە کەمترین نەمانهێشتووە بەرهەمی دەرەکی لەم فیستیڤاڵە هەبێ، بەرهەمی ناوخۆیە بە زۆری. ئەم ئامانج لەم کارە چییە؟ بۆ ئەوەی کە خاوەن پیشە، خاوەن بەرهەم ڕاستەوخۆ بەرهەمەکەی بە کڕیاران بناسێنێ، ئەمەش کاریگەری لەسەر ئەوەیە تۆ بەرهەمی ناوخۆت زیاد بکەی هاوردە کەمەکەیتەوە، کە هاوردەت کەم کردەوە ئابووری زیاد دەکەی، ئاسایشی خۆراکت دابینەکەی، سەلامەتی خۆراکت دابینەکەی، ئەمە زیاتر ئامانجی فیستیڤاڵەکەیە. بەشداریم کردووە لە یەکەمین ڤیستیڤاڵی پاییزی پێنجوێن بۆ بەرهەمە کشتوکاڵیەکان و کاری دەستی و خواردەمەنی. من وەک خۆم بە تەماتەی جۆراوجۆر بەشداریم کردووە، چەند جۆرێکی بیبەر بەشداریم کردووە، عەرزمان کردو تا ئیستاکانە بە شێوەیەکی باش ئەڕوا بەڕێوە. هەموو بەرهەمەکانی خۆتە؟ هەموو بەرهەمەکانی خۆمانە بەڵێ. لە جۆرەکانی تەماتەی ئەم ساڵەکە هیچ لە سەرەتای پێگەشتنی بەربوومەکە وەک هەموو ساڵێک لە سەرەتاوە کە بەربووم کەم بێت کەمێک گرانە بێت، بەڵام لەگەڵ پێگەشتنی تەماتە ئەو گرانیە نامێنێت. ئەگەر هاوکاری حکومەتیش هەبێ بە شێوەیەکی باش هاوکاری فەلاحەکان بکرێت توانێت سعری تەماتەکە هەم بۆ فەلاحەکە کەم بکەوێت هەم بۆ کڕیارەکانیش کەم بکەوێت لە لایەنی هاوکاریکردنی داراییەوە یان لە ڕووی دابینکردنی کەرستەی کشتوکاڵیەوە ئەگەر هاوکاری فەلاحەکان بکرێت ئەوانیش بە شێوەیەکی هەرزانتر بە سعری کەمتر ئەیخەنە ناو بازاڕەوە. خەڵکیش یەکیانە لە چەند ڕۆژی پێشووە کە لە یەکی دیکەوە بەرهەمی وڵاتانی تر هاوردە بکرێ بەبێ گومرگ، بەڵام بە هاوکاری چەند جوتیارێکی بەڕێز و چەند برایەکی بەڕێز بڕیارەکە هەڵوەشێنرایەوە. چونکە زەرەری زۆری جوتیارانی تیا بوو لە سنووری پێنجوێنە ڕسقێکی زۆری تەماتە و بەرەم کشتتوکاڵەکان کراوە. ئەگەر ئەو گومرکە لا بچێت لەسەر بەربوومەکان هەموو ئەبێ بە زەرەر بەسەر فەلاحەکانەوە. ڕێسی وەڵاهی بەرهەمەکانی تۆزێ تۆزێ تا حەدێک گرانە، بەڵام شتێکی زۆر جوانیان هێناوە، شتێکی زۆر ماقول و زۆر چاکیشە بەڕاستی. بەڵام بۆ ئەم شارەی ئێمەش بە تایبەتی هەر زۆر شتێکی ماقول بوو هێناویانە. دەستیان خۆش بێ و سپاسی ئەوانیش و ئێوەش ئەکەم. بەڕاستی ئەو جۆرە بەرهەمانە ئەنواع شتی تیایە، شتێکی زۆر ماقول و شتێکی زۆر جوانیشە. من بۆ نمونە ئەم دوو شتەم کڕیەوە پێویستم بێ و هەرچەند گرانیش بێ شتێکی باشە ماقولە، شتەکان کوردەوارین و شتێکی زۆر جوانە.